وەڵاهی ئاخر حەجەکەی ڕسول اللە صلی اللە علیە و ساڵەی وەفاتی تیا کرد کە حەجی وەداعی پێوتی ئەڵێ هەرچی هاو یا ڕسول اللە ئەوم لێ تێکچوو ئەوە چی بکەم یا ڕسول اللە ئەوە وابێ قەی ناکە ئەوە ئەڵێ بە هەمووی قەی ناکە قەی ناکە بەس دەمە دەمە مەکەن کاک دە شەڕ مەکەن پەلاماری یەک مەیەن قسە بە یەک مەڵێن عەرەبانەیەکە بەرەکەوێ شانی یەکێکە بەرەکەوێ جێگەی یەکێکە بە دڵی مەچۆ بگژەمەوە بە خۆ ڕابێنە دەمی خۆ بگرە تەحەمولێ بێ بۆ ئەوەی لێمان قبوڵ کە ئینجا ئیشاڵڵا کە ڕۆشتیشینەوە محاولەکە پاک بووی تۆ خۆت پیس مەکەرەوە خۆ ئەو نیعمەتەی دە کێڵێکی نە سبەینێ کێکینە هەفتەیە کێڵێکینە هەفتەیەکی تر ئەکەینە مانگێکی تر با بە پاکی بڕۆینەوە بەردەمی خوا سەر لە نوێ دەست پێ مەکەرەوە خۆ پیس مەکەرەوە. کەواتە ئەم نیعمەتەی کە خوا داوێتی بە ئێمە لە نوێژ و لە ڕۆژوو یەکێکە لە هەموو ئەو نیعمەتانەی تر کە ئێمە لە عیبادەتەکانا باسیان کەین. ئەمە بەس باسی دەستنوێژم بۆ کردن، بەرەکەتی دەستنوێژم بۆ کردن. حەتا حەدیسی کەشم بۆ حازر کردوون هەر لە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم فەرمێ من توضأ نحو وضوء هذا، ئەڵێ پێغەمبەر صلی اللە علیه وسلم لەبەر چاوی سەحابەکانا دەستنوێژی شت، وتی جوان سەیر بکەن. جوبریل ئاوا فێری کردووم منیش بە ئێوە ئەڵێم هەچ کەسێ وەکو ئەم دەستنوێژەی من پشوا ئیستا کە چۆن شتم، من توضأ نحو وضوء هذا، هەچ کەسێ وەکو ئەم دەستنوێژەی ئیستام شوا، ثم صلى رکعتین لا یحدث فیهما نفسه، پاشان دوو ڕکەعەت نوێژ کا بەڵام دڵی لەلای نوێژەکە بێ دڵی بەملاولایە نەڕوا خۆ مەشغوڵ مەکە سێ دەقە خۆ بگرە ئاگات لە نوێژەکەو بێ و دڵت لای پەروەردگارێ بێ. ئەفەرمێ چی؟ غفر اللە له ما تقدم من ذنبه، ئەڵێ هەرچی گوناحی پێشتر کردوێتی خوا لێی خۆش دەبێت. ئەمە صحیحی موسلیمیشە هاتووە ئەم ڕوایە، حەدیثێکە لە حەدیثە صحیحەکان. کەواتە خوا بەس ئەوەندەیە تۆ بە پاکی بیتەوە بەردەمی، کە سەرەکەیتەوە سوجدەی داوای لێبوردن لە خوا ئەکەیت، کە سەر تەحیا دەخوێنی داوای لێبوردن لە خوا ئەکەیت، بە پێ وەستایی ئەڵێی اهدنا الصراط المستقیم داوای هیدایەت و ڕەحمەت و لێخۆشبوون لە خوا ئەکەیت، خوای گەورە لێ قبوڵ ئەکات، ئەفەرمێ گوناحی پێشتری هەموو ئەسڕێتەوە. ئینجا باشتی ئەوەش پێغەمبەر صلی اللە علیه و سلم چەند حەدیسێکی هەیە بۆ پێش خەوتن، بۆ پێش خەوتن کە دەستنوێژێ پشووی ئەفەرمێ هەچ کەسێک، پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمێ، ئەم حەدیسە بەڕائی کوڕی عاسە بۆمان ئەگێڕێتەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، ئەڵێ قال رسول اللە صلی اللە علیه و سلم، پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرمووی، اذا اتیت مضجعک، گەر هاتیتە سەر جێگەی خەوتن، فتوضأ وضوءک للصلاة، چۆن بۆ نوێژ دەستنوێژ ئەشۆی ئاوا دەستنوێژێ بشۆ پێش ئەکەیت بۆ جێگەی خەوتنێ، ئینجا لەسەر لای ڕاست ڕاکشێ، ثم اضطجع علی شقک الایمن، لەسەر لای ڕاست ڕاکشێ و ئینجا ئەم دوعایە بخوێنە. اللهم إني أسلمت وجهي إليك وفوضت أمري إليك وألجأت ظهري إليك وألجأت ظهري إليك لا ملجأ ولا منجا منك إلا إليك آمنت بكتابك الذي أنزلت وبنبيك الذي أرسلت. ئەم دوعایە بخوێنە ئەوی کە خوێنەوارە، ئەوەشی کە خوێنەوار نییە بە کوردیەکەی ئەگەر نەیزانی هەر ئەوەنگە بڵێ لە نوێژێک شت لەسەر لای ڕاست ڕاکشێ بڵێ چی؟ خوای گەورە ئەوا ڕووم تەسلیم بە تۆ کرد، ئەوا ڕووی خۆمم تەسلیم بە تۆ کرد. و کارم تەسلیم بە تۆ کرد و پشتم ماوە بە تۆ، پشت و پەنام تۆیت، لێت ئەترسم و داواشت لێکەم، لە عەزابت دەترسم و ئومێدیشم بە ڕەحمەتێ هەیە. لا ملجأ ولا منجا منک الا الیک، هیچ پەناگەیە نییە بۆی ڕاکەم هەر ئەبێ بێمەوە بۆ لای خۆت، ئەگەر نوێ لە دەستت ڕاکەم ئەبێ بۆ لای خۆت ڕاکەم. مناڵتان دیوە کە باوکی لێدا چیەکە؟ یا دایکی لێیە ڕاکات و بۆ باوەشی دایکی کە زانی ڕێگە نیە شوێنێ بۆی ڕاکات و باوەشی دایکی زانێ دایکەکە لە هەمووی بەڕەحمترە باوکە بەڕەحمترە. خوایە هیچ پەناگەی لێ من بۆی ڕاکەم ئیلا لای خۆت نەبێ، لە غەزەب ڕاکەم بۆ لای ڕەحمەتەکە. ئێ آمنت بکتابک الذی انزلت، ئەوە ئیمانم هێناوە بەو کتابەی کە نازڵی کردووە کە قورئانە، و بنبیک الذی ارسلت، و ئیمانم هێناوە بەو پێغەمبەری کە بۆت ناردووی. ئەمە بڵێ ئێ ئەگەر ئەمە بوو چییە؟ ئەفەرمێ فان مت مت علی الفطرە، ئەگەر ئەو شەوە بمری ئا لەویا بەو حاڵەوە بمری لەسەر فیتڕە و ئیمان و ئیسلامەتی ئیشەڵا کۆتایی پێ دێ.